سڵاوتان لێبێ خۆشەویستان لە پرۆگرامی مایکی دیمەنی ئەمجارە لەسەر بڕوا بەخۆبوونی تاک قسە دەکەین چی بکرێت تاوەکو تاک بڕوای تەواوەتی بەخۆی هەبێت چی بکرێت تاک لە هەوڵەکانیدا گەر شکستیشی هێنا بڕوا بەخۆبوونەکە وای لێ بکات کە بەردەوام بێت واز لە هەوڵەکانی نەهێنێت و ئەو خاونانەی کە لە ژیاندا هەیەتی هەوڵی بۆ بدات بیانکات بەڕاستی. لە پرۆگرامی ماچی دیمەنی ئەمجارە لەسەر ئەو بابەتە قسە دەکەین. لە هاوڵاتیانی خۆشەویست دەپرسین تا چەند بڕواتان بە خۆتان هەیە و پێناسەیەکی بڕوا بەخۆبوونیشمان بۆ بکەن و خێزان لەو بابەتەدا ڕۆڵی چییە؟ لەگەڵمان بن. ژیان بەو شێوەیە نییە کە ئێمە دەمانەوێت. ئەمە بە خەونەک نایبینم چونکە زەحمەتە خەون بینی شتەکی ئەوەندە بەسیت نییە بەڵام ئەمە بۆک ئامانجێک دەیبینم. ئینسان پێویستە بڕوای بە خۆی هەبێ لەبەرئەوەی خوای گەورەی لەگەڵە. گەنجەکانمان بڕوایان بە خۆی هەیە ئیش بکەن بەڵام لەم وڵاتە نا. سوپاس بۆ خوا توانیم پلەی یەکەم بەدەست بێنم لەسەر کیشۆری ئاسیا لە توڵ و وەزنی باڵای خۆم. ژیان بڕوا بەخۆبوونە. وابێ مناڵەکەش نە زۆر شەرمی لێ بکات لە هەموو شتێ بترسێ واش بێ وەکو ڕەفەقێ لەگەڵیا هەڵسوکەوت کا. تا چەند گرینگە مرۆڤ، گەنج، تاک، ژن، ئافرەت بڕوای بەخۆی هەبێت؟ سەرەتا سوپاس. پێویستە هەموو مرۆڤێک بڕوای بەخۆی بێ بەڵام ئەوەش دەگەڕێتەوە سەر ئەو کۆمەڵگای کە ئێمە لێی دەژین یان ئەو کارەی کە ئێمە دەیکەین یان ئەو خێزانەی ئێمە لێی پەروەردە بووین ئەوە زۆر گرینگە بۆ هەر تاکێک یان بۆ هەر خێزانێک کە بۆ نمونە یان ئێمە چۆن مەسەلەن پەروەردە دەکرێین لە بنەڕەتدا لە یان لە سەرەتاییدا ئێمە چۆن ژیان دەکەین و دەگەین بە چی ئەوە هۆکارەکەی بۆی کە ئێمە ئایا مەسەلەن متمانەمان بە خۆمان دەبێت یان نا. باشە بەڕای جەنابت یانی خێزان وا دەکات کە منداڵەکەیان ئەو تاکەی کە پەروەردەی دەکەن بڕوای تەواوی بەخۆی هەبێت یاخود کەسێکی بێ بڕوا دەربچێت بە بە خودی خۆی؟ دەکرێت بڵێین سەتا 50 بە 50 چونکە خێزان زۆر ئەساسە بۆ هەر تاکێک یان بۆ منداڵەکانی خۆی کە چۆن پەروەردەی دەکا و با بڵێین قۆناغەکانی خوێندنیش کە لە سەرەتاییدا ئێمە با بڵێین یان لەسەر چ شتێک ئێمە پەروەردە دەکرێین یان چۆن فێر دەکرێین چی بکەین یان چۆن متمانەمان بە خۆمان بێت بەڵام ئیدی لێرە ژیان بەو شێوەیە نییە کە ئێمە دەمانەوێت وەک دەبینی فەرموو یانی خەڵکێکی زۆر کۆچ دەکات دەڕوات یانی دەمرێت لەو ڕێگایەدا هۆکارەکەی هەمووی یانی بێمتمانەییە و بێبڕواییە بە حکومەت و بۆ کۆمەڵگای خۆمان. باشە بەڕای جەنابت خێزان تەبعەن ڕۆلی سەرەکی سەرەکی هەیە لەو بابەتە خێزان چی بکات لەگەڵ منداڵ تاوەکو تاکێکی بڕوا بەخۆ بوو دروست بکات؟ پێویستە ینی هەموو دایک و باوکێک بۆ نمونە ئێمە کە مەسەلەن هەموو مرۆڤێک هەموو منداڵێک خەونێکی هەیە حەزێکی هەیە پێویستە ینی هەر لە ینی هەر لە بنەڕەتدا و لە تەمەنی منداڵی و لاویدا ئێمە متمانە بە منداڵەکان بدەین کە ئەو ئارەزووی شتێکی هەیە ئێمە پشتگیری بکەین نەک ئەوەی کە بیڕوخێنین یعنی ئێمە هەوڵی هەوڵی لەگەڵ بدەین کە بۆ نمونە ئەو شتەی حەزی لێ ئەوە بکات نەک ئەوەی کە ئێمە چیمان پێ باشە و چۆنمان دەوێ وا بکە بەو شێوازە ینی تۆ منداڵەکەی خۆت دەڕوخێنی لە یان لە ڕووی دەرونیەوە ئەوەش زۆر کێشەیە بەڕاستی. وەکو گەنجێک تا چەند بڕوات بە خۆت هەیە؟ وەڵاهی بڕوام بە خۆم هەیە تا یانی تا ئێرەش هاتووم ئیدی نازانم چارەنووسمان چۆن دەبێت لە وڵاتەوە هیچ کەسێکیشیان متمانەی بەوە نییە کە ئایا سبەینێ ئێمە چیمان بەسەر دێ یان ئەو ژیانی ئێرە چی بەسەر دێت. بەڕای ئێوە وەکو دوو قوتابی دوو خوێندکار قسەتان چیە لەسەر بڕوا بەخۆبوونی تاک؟ وەڵاهی دەگەرێتەوە سەر کۆمەڵگای لەبەرئەوەی هیچ ورەک لە بۆ هیچ گەنجەک نیە لێروکانە تەبعەن پێش هەموو شتەک دەبی پاڵنەرەک لە بۆیان هەبیتن چونکە باشە پاڵنەر چیە مەبەستت لە پاڵنەر چیە ئەگەر داوای لێبوردن دەکەم ئەگەر پێی پێنەکەنی عەفوم دەکەی مەبەستت لە پاڵنەر چیە پاڵنەر بۆ نمونە کێ دەبێ ئەو پاڵنەرە بکات خێزان عایلەکەت پێش هەموو شتەک عایلەکەت و دوای دەوروبەرت بە گشتی برادەرە ئەوجا خزمە کەسە و دوای کەش بە خۆت لە بۆی دەبی تەعبیر یانی زەخت بکەوێ سەر نەفسی خۆت. باشە لە چ قۆناغێکدا دەخینی؟ ئەمن لە ئامادەیی زراعە مەرحەلە دوو. ئامادەیی زراعە مەرحەلە دوو زۆر باشە سەرکەوتوو بی. خێزانەکەی جەنابت ڕۆڵیان هەبووە لەوەی کە تۆ وەکو قوتابیەک وەکو گەنجێک وەکو تاکێکی ئەو کۆمەڵگایە بڕوات بە خۆت هەبێت؟ ئەکید ئەمن بەخۆم خۆی هۆکاری ڕۆشتن لە بۆ ئامادەی زراعە یەکەم جار نەمانی حەز بوو لەسەر خوێندن بەڵام باش بوو ئەویش سوتفە بوو بەڕاستی بۆ پاڵنەرێک لە بۆ من پێش هەموو شتەک داکەم بابم و دەوروبەرەکەم برادەرەکانم خۆی زۆر زۆر مهمە شێکەکی دەوروبەرت بکەی بزانی چێ لە دەوروبەرتا چێ ئەتوی دەوێ چێ ئەتوی ناوێ مەسڵەحەتی لەگەڵ هەیە نیتی ئەوجە دوایە کە جەخت بکەیە سەرە خۆت. باشە کەواتە جەنابت کەسێکی باوەڕ بەخۆ بووی. الحمدللە. زۆر باشە بۆ دەخوێنی؟ وەڵاهی ئیدی ئامانجەکم هەیە. حەز دەکەم لەو بەشەی دەخوێنم ببمە شتەک دکتۆر بی ئەوجا دوا ڕۆژەکم هەبیتن حەز ناکەم بە دەردی سوزانم بیدی بەو گەنجانە بڕۆم بێ ئامانجن تەبعەن بەدەستە خۆشیان نییە لە بۆ لێرکانە وە گوتم هیچ ئامانجەک نییە هیچ پاڵنەرێک نییە لێکە ژیانێکی کەمەک سەقەتە. لە خوێندنەکەت مورتاحی؟ الحمدللە زۆریش. زۆر باشە دەمەوێت بزانم ئامانجت هەیە لەبەرئەوە دەخوێنی ئایا ئێمە تەنها خەون دەبینین یاخود بەدوای خەونەکانیشماندا خەون دەڕۆین؟ نییە چونکە ئەمە زۆر کەسمان دیت خەونی هەبوو بە پێکەنین دەستی پێکرا ئاخیرەکەشی بە گریان کۆتایی پێهێنا ئەمە بە خەونەک نایبینم چونکە زەحمەتە خەون بینی شتەکی ئەوەندە بەسیت نییە بەڵام ئەمە بۆک ئامانجێک دەیبینم ئامانجێکی زۆر گەورەش نا ئامانجێکی بچووک چونکە الحمدللە لێی نزیکم. باشە وەکو قوتابییەک تا ئێستا ئەوەندەی کە بڕوات بە خۆت هەیە دەمەوێت پێناسەیەکی بڕوا بەخۆبوونم بۆ بکەی بە کورتی شتێک وا دەکات کە گەنج کە تاک لەو کۆمەڵگایەدا بڕوای بەخۆی هەبێت باست کرد بەڵام دەمەوێت پێناسەیەکی بڕوا بەخۆبوونم بۆ بکەی. خاستەن تایبەت لە بۆ گەنج تەبعەن گەنج مەعاناتی زۆرە فکر لەو مەعاناتانی دەور و بەرد مەکەوە چونکە لێرکان هەر وەک وتم ژیانێکی کەمێک سەقەتەیە و گەنجیش لە هەموو وڵاتێک لە هەموو شوێنێک لە هەموو هەرێمەک تاکەکە کە بناغەی بناغەی ئەو شوێنە جا وڵات بی یان هەرێم بیتن بەس جەخت بکە سەر نەفسی خۆت بزانە چت دەوێتن خۆت بدۆزەوە ئەوکات ئەکید بە سەرکەوتوو دەبی. چ قسەیەکت هەیە لەسەر بڕوا بەخۆبوون؟ بڕوا بەخۆبوون خۆی لە خۆیدا بڕوا بەخوابوون دەکات لەگەڵمانە بۆ بەو سورەتەی کە خوا لەگەڵمانە یانی ئینسان پێویستە بڕوای بە خۆی هەبێ لەبەرئەوەی خوای گەورەی لەگەڵە یانی ئەوە تەوەرێکی زۆر ئەساسە من لە منداڵیەوە نەمانزانی کە خوا ئاوا لەگەڵمانە یان کە دەڵێ خوات لەگەڵ تەبعەن یەکەم جار لەگەڵ خۆت ئەوجا بە بەرامبەرەکەت دەڵێ بلیزما ئیش خواتان لەگەڵ هەر خوایەکە بە تاک دێتەوە لەگەڵ بلیزما لەگەڵ کۆش دێتەوە خواتان لەگەڵ ئەوە دەگرێتەوە کە خوامان لەگەڵ ئینسان ئەگەر ئیمانی بە خوای بێ تەبعەن هەر ئیمانی بە خواشە چونکە هەموومان ڕۆژانە بەکار دێنین ئەو دەستەواژانە و بڕوا بە خۆبوون خێرەکە خوایە لە بڕوا بە خۆبووندا هیوادارم هەموو کەس بڕوای بە خۆی بێ. دەتوانی پێناسەیەکی بڕوا بە خۆبوونم بۆ بکەی؟ بڕوا بە خۆبوون وەکو پێی وەکو پێم گوتی بڕوا بە خوابوونە لە کە لەگەڵمانە یانی ئینسان پێویستە بەو پەڕی جەرائەتەوە ئینسان نا چەرمە چەقاڵتەیەونەوە خەلایەکی خواییە کە تۆ بیژێ سەلمێنێ خەلایەش هەر خوا دەکا لەگەڵمانە. زۆر باشە چەند منداڵت هەیە؟ وەڵا منداڵم نییە. منداڵت نییە ان شاء اللە دەبی خاوەنی منداڵیش. دەمەوێت بپرسم خێزان چی بکات تاوەکو منداڵەکانی بڕوایان بە خۆیان هەبێت؟ وەڵا جا خێزان چ بکا ئەمن لە ئەڵمانیای بووم خێزان ئافرەتێک کە منداڵی دەبێت 10000 یۆرۆی 10000 مارک و یۆرۆی دەدەنێ تاوەکو هەر هەدیەی دەدەنێ بێجگە لەوەی کە پۆشی بەخێو دەکا پێویستە حکومەتیش هاوکار بێ لەگەڵ لەگەڵ خێزان بۆ ئەوەی منداڵەکانیان پەروەردەکەن و ڕۆڵەی بەرهەم بێنن بۆ ئەو نیشتیمانە. باشە ئەو 10,000 یۆرۆیەی کە لە ئەڵمانیا باست کرد دەدرێتە منداڵ، وا لە منداڵ دەکات کە منداڵ بڕوای بە خۆی هەبێت؟ نا وەک نایدەن دا منداڵ منداڵ بۆ چیەتی منداڵ سوزانە پارەسی بەس دەیدەن بە دایکی بۆ هەدیە بەس بۆی منداڵی ببێ دایکی ئارێ وەڵا. یانی ئەو بە ڕەئی تۆ ئەو فاکتەرانە کاریگەری لەسەر ئەوەی هەیە کە بۆ نمونە ئەو منداڵە بەیانی گەورە دەبێت یانی منداڵێکی متمانە بەخۆبوو دروست دەبێت؟ منداڵەکە هەر لە سەرەتادا لە ئەڵمانی هەموو شتێکی بۆ دابین دەکرێت هەتاوەکو دەگاتە عومری باڵغ بوون لە قوتابخانە دەردەچێت و ئیدی ئەو شتەی لەسەر حسابە هەتاوەکو زەریبەی داتەوە لە ئەو معاشەی کە دەستی دەکەوێت یان لەو کارەی کە دەستی دەکەوێت. با بێمە سەر داک و بابی جەنابت. داک و بابی جەنابت وایان کردووە لە تەمەنی منداڵی تۆ کە کە گەورە بووی و پێگەیشتووی کوڕێکی بڕوا بەخۆبوو لێ دەربچێت؟ بەڵێ ئەرێ وەڵا بەڵام هەتاوەکو ئەوەش ئەمە نەمان دەزانی کە خوا ئاوا لەگەڵمانە بە حەقت یانی نا زۆر زۆر بڕوامان زیاتر بە خۆمان دەبوو هەر بڕوا بە خۆبوون بڕوا بوون بە خواشە لەگەڵمانە یانی بە خوا زۆر شوکر بە بەشت بەشێکین لە خوای گەورە لەگەڵمانە یانی پێویستە زۆر زۆر بڕوامان بە خۆمان بێت پێویستە زۆر زۆر بڕوامان بە ئایندەی خۆمان بێت. شتێک وای کردووە گەنجێکی وەکو جەنابت جوان ڕێک و پێک سەتا سەت بڕوای بە خۆی هەبێت. کاتێک کارێک دەکەی دەبێ بڕوات لە خۆت بی لە هەموو شتێک. یان ئیشێک دەکەی کارێک سەرکەوتوو دەبی لە ژیان دەبێ سەرەتا بڕوات بەخۆ بێ کە بڕوات بەخۆ نەبی ناتوانێت ئەوی شەی بکەی. باش ئەوە ئەوە قسەکەیە قسەکەی عامە هەمومان بەگشتی ئەو قسەیە دەکەین بەڵام جەنابت کە لێتم پرسی گۆتت سەتا سەد بڕوام بەخۆم هەیە شتێک وای کردووە کە سەتا سەد بڕوات بەخۆت هەبێت؟ نارێم ئەو کار و سەرکەوتنەیە کە ئەنجامی دەدەین پرۆژەیەک کارێک دەکەین سەرکەوتوو دەبین لێی ئەوە بڕوا بەخۆبوونە. لە کار و پرۆژەکانت سەرکەوتووی؟ بەخوای زۆر نا و کەمیش نا. باشە خاوەنی ئەو دوکانە یان لێرە ئیش دەکەی؟ لێرە ئیش دەکەم. لێرە ئیش دەکەی مۆفەق بی ان شاء اللە. تاک چی بکات تاوەکو تاکێکی بڕوا بەخۆبوو بێت؟ گەنج چی بکات تاوەکو گەنجێک بێ کە متمانەی بەخۆی هەبێت و لە هەر شتێکدا بیکات سەرکەوتوو دەبێت؟ پرۆژەی تایبەت بەخۆی ئەو بیرکردنەوەی لە مێشکیدایە وازی لێ بینی کافتریایە و جیانەیە. کاری تایبەت بەخۆی یعنی ئیشی گەورە بکە نەک هەر ئیشێک بێ ئیشی زیاتر بکە پرۆژەی گەورە دابنێ لە مێشکی خۆی دابنێ. بیر لە پرۆژە بکاتەوە لە جیاتیەوەی کە لە کافتریا دابنیشێت کافتریاش تەبعەن خۆشە جاروبار ئەوانەی کە ئیسراحەتن لە کاتی پشووەکان بەڵێ بەڵێ بۆ پشوو کراوە هەر یانی بەخۆی شوێنەکە شوێنی ئیسراحەت کردنە باشە ئێمە ڕێگری لەوەی ناکەن کە گەنج بۆ دەچێتە کافتریا یاخود لە بەرنمەیەکی پێشوو هەندێک پرسیارمان کرد کاردانەوەی هەندێک گەنجی هاتە سەر کە گوتیان گەنج ئەی چی بکە بۆ کۆچ نەکاتن بۆ نەڕواتن ئێمە لەگەڵ ڕۆیشتنی هیچ گەنجێک نین بەڵام دەمەوێت دیسان دووبارە بێمەوە سەر گەنج ئێمە گەنجەکانمان بەبێوی هەوڵ بدەن بەبێ ئەوەی بڕوایان بە خۆیان هەبێت کە کارێک بکەن، یەکسەر دەڵێن ئەو وڵاتە وا، ئەو وڵاتە وا، ئەو وڵاتە وا و ئێرە وا و کۆمەڵگا وا و کۆمەڵگا وا. تا چەند لەگەڵ ئەو قسەیەی وانی؟ گەنجەکانمان بڕوایان بە خۆی هەیە ئیش بکەن، بەڵام لەم وڵاتە نا. لەم وڵاتە یەعنی ئەو شتە پێش نەکەوتووە، یەعنی گەنجێک بڕوای بە خۆی بێ ئیش بکە شتێک بێنێت، چونکە عەدالەت لێرە نییە. عەدالەت لێرە نییە. عەدالەت لە کێ بوو ئەو بیر لێ دەکاتەوە. باشە عەدالەت لێرە نییە و کۆمەڵگا وای نەکردووە وڵات وا نییە ئەی جەنابت چۆن لێرە بڕوات بە خۆتە سەتا سەت و ئیش دەکەی؟ ئەخە دەبێ بڕوات بە خۆت بێ. کەواتە دیسان بڕوا بە خۆبوونەکەیە وانیە؟ بەڵێ نابی دەست لە خۆت بەردەی یانی نابی لۆ هەم شتێک دەست لە خۆت بەردەی. باشە بۆ نموونە گەنجێک ئەگەر بڕوای بە خۆی هەبێت ئاساییە بە ئاو بفرۆشێت ئەمن کارم نەبێت ئاو دەفرۆشم کارتی مۆبایل دەفرۆشم لەبەرئەوەی بڕوام بە خۆم هەیە نە من بە فرۆشتنی ئاو لە کەسایەتەکەم دادەبەزێت نە جەنابیشت ئێمە هەمومان ئینسانین لە کۆتاییدا ئینسان دەبێت هەوڵەکانی خۆی بدات ئایا ئێمە ئێمە باشە دێمەوە سەر پرسیارێکی تر خێزانی جەنابت بە دایکت و بە بابت و بە برایەکانت و ئەوانەی کە لە جەنابت گەورەترن ڕۆڵیان چ بووە لەوەی کە جەنابت سەتا سەد بڕوات بە خۆت هەبێت؟ قورعان ڕۆڵێکی وایان هەبووە کە یارمەتیم دەدەن ئیش بکە ئیش بکە یعنی پارە پیا بکە بۆ خۆت چاوت لە دەستی ئەو لا لای نەبێ. ئەو شتانە وا دەکات کە متمانەت بە خۆت هەبێت. یانی وا دەکەم متمانەت بە خۆ بێ لە هەموو شتێک کە ئەنجامی دەدەی ئەگەر بشدۆڕێی لۆ تو براوەیە چکەوە ئەو شتێک کە دەیکەی دەدۆڕێی ئەنجامەکە فێری دەبی لێ کە دیسان هەڵەکە دووبارە ناکەیتەوە لەوانەیە جارێکی تر ئیشێک بکەی هەڵەیەکت کردبی تێدا هەڵەکە بزانی ئەجە بوێ بڕوات بەخۆ دەبی سەبر سەبر تا بەرز دەبیەوە. باشە لە شوێنێک خوێندمەوە نوسرابوو ئەگەر کەوتی هەڵسەوە ئەگەر کەوتی هەڵسەوە ئەگەر کەوتی هەڵسەوە ئەگەر دیسان کەوتی دیسان هەستەوە و بەردەوام بە ئێمە واین؟ بەخوای کەم کەم واین واینە هەیە یەک جار شتێک دەکە دەکەوێ و تەواو دەێ من ناتوانم هەستمەوە ینی بڕای تەواو لە زەدا بڕای بەخۆی نامێنێت بڕای بەخۆی نامێن لە شتێک باشە گەر بەو کامێرەیە کۆتا قسەی خۆت بکەی ئێمە چی بکەین تاوەکو گەر کەوتین دووبارە هەستینەوە بڕوامان بەخۆمان هەبێت بەتایبەت بۆ گەنجەکانی تەمەنی خۆت ئەو قسەیە بکە. بەخوا یەکەم جار شکست شکست ئینجا سەرکەوتن. جەخت بکە سەر نەفسی خۆت بزانە چت دەوێتن خۆت بدۆزەوە ئەوکات ئەکید بە سەرکەوتوو دەبی. پێویستە زۆر زۆر بڕوامان بە ئایندەی خۆمان بێت. یەکەم جار شکست شکست ئینجا سەرکەوتن. گەر هەوڵی بۆ ئەو شتە بدەی بێگومان دەگەی بەو شتە. زەمەنەکەت وا ئەکا کە تۆ بڕوات بە خۆت هەبێ. ئەگەر خۆڕاگری تێدا نەبێت و بڕوا بە خۆ نەبوون نەبێت ئەو ئینسانە ناتوانێت سەرکەوتوو بێت. چی بکەین تاوەکو ئێمە بڕوای تەواوەتیمان بە خۆمان هەبێت و هەوڵ بدەین. وەڵاهی مۆنێ تزانی چەوە هەریکێ بریارەوی ئەو دی بریارە خو دەتن یعنی هەر کەسێکی بکەیفە خویە ئا کۆ چ بکەت چ ناکەت کۆ ئیمکانیاتێ چ هەنە چ نینن ئەو عایدێ هەر کەسێکیە سەبارەت بە متمانە بەخۆبوون و بڕوا بەخۆبوون چ قسەیەکت هەیە؟ وەڵاهی مۆنێ بروا بەخۆبوون هەکە مروی بۆری بخوا بیت هەموو دەست ڕاوێتە شولەکی و دەیکات هەکە مروی بۆریشی بخۆ نەبیت هەموو نەشێ چ بکات هەموو نەشێش مۆڵە خۆشی دەرکەویت ئە بەلێ. مرۆڤ چی بکات تاوەکو بڕوای بە خۆی هەبێت؟ خودێ چ بکات ئان چ نەکات ئەو ڤجا مۆنێ من گوتە سەر کەسایەتیەویت مینیتن ئاه یعنی هەگەر ئێکی بۆری خو نەبیت خۆت و تو چ بدەیە نەشێت چ بکاتن هەموو دێ هەر ئینسانێکی کێر خو نایتن ناگەهتە چ مەرحەلە. جەنابت حەتمەن خێزانداری وایە؟ وایە. چەند منداڵت هەیە؟ شەش هەفتەک. شەش هەفتەکت هەیە تەمەنیان درێژ بی و خوا نەیبڕی و ئیشاڵا عەمریان درێژ دەبی و ساغ و سەلامەت دەبن لە بۆ جەنابت. ڕۆڵی جەنابت وەکو باوکێک چی بووە لە بۆ منداڵەکانت تاوەکو منداڵەکانت ئەگەر گەورە بوون بڕوایان بە خۆیان هەبێت؟ وەڵاهی ئەز خۆ بەرێ ئەز وەختێ خۆ دا نەجار بووم عەیالێ مژی من ڤێ گاڤێ من ئیمکانیاتێ شۆلی نینن بەس عەیالێ خۆ منێ فێل کیریە هەموو هەمی شۆل منێ بۆ وا هێلای ئە من شۆلێ خۆی تەسلیمی وا کیری و حالیەن ژی ئەز پێشمەرگەمە. پێشمەرگەی مۆفەق بی ئیشاڵڵا. شولەکانی خۆت تەسمیلی منداڵەکانت کردووە لەبەرئەوەی بڕوات پێیان هەبووە یاخود پێت نەکراوە بەخۆت؟ بۆری منۆ پێ هەی چونکە گە بۆریم پێ نەبوو من من نەدۆڤێ ئا. تا چەند گرینگە خێزان ڕۆڵ لەو بابەتەوە ببینێ کە منداڵەکانی وا لێ بکات متمانەیان بە خۆیان هەبێت؟ وەڵڵەهی تزانی چۆ ڤێجۆ مۆنێ من گوتە تە هەر کەسەکێ هەندی خو بۆوەری ئەو بخۆ هەی یانی کۆ ڤێجۆ ئیمکۆنیۆ دیت وی چنە ئا. جەنابت بڕوات بە خۆت هەیە؟ خودی حەتا حەدەکی پۆ ئە. حەتا حەدە چیە وای کردووە کە نەبێتە سەتا سەت بڕوات بە خۆت هەبێت؟ خودی مۆنێ کەشمە بۆری بخۆینە کو دێ ئۆخ نەخۆشی خڵۆس کەت. چونکو ئەم عەبدت رب العالمینی نە وی ئەمێ داین و ئەو دێمە بەد. سلام علیکم کاتتان باش چۆنن ئەحواڵتان باش ماشەڵا جسمیشت جوانە پرۆگرامەکەم تایبەتە بە بڕوا بەخۆبوون چ پێناسەیەکت هەیە بۆ بڕوا بەخۆبوون؟ بڕوا بەخۆبوون بەڕاستی هەستێکە دەبی ئەو کەسێک کە تێیدا بێت لە ناخەوە بۆی بتوانێت بڕوای بەخۆ بێت بگاتە کە ئامانجێکی هەبێت بگات بەو ئامانجەی کە دەیەوێت هەوڵی بۆ بدات بڕوای بەخۆ بێت کە بڵێت من دەبێت بگەم بەو شتە باوەڕی بەخۆ باوەڕی تەواوی بەخۆ بێت خودی خۆی خۆی کاتی خۆی تەرخان بکات بۆ ئەو شتە کە دەیەوێت لە ژیانی دە کە خەونێکە هەیتی بەدەستی بێنێت بۆ نمونە من باسی کورتیەکی خۆم دەکەم بۆ نمونە پاڵەوانی کیشوەری ئاسیام چەند ڕۆژێک دەبێت 15 ڕۆژێک دەبێت پێش ئێستا گەڕامەوە لە وڵاتی لوبناان توانیم سوپاس بۆ خۆ توانیم پلەی یەکەم بەدەست بێنم لەسەر کیشوەری ئاسیا لە توڵ و وەزنی باڵای خۆم یانی سەرەتا پێش ئەوەی بچم بۆ ئەو پاڵەوانتیە بڕوابوونێک و تەواوم بەخۆ بوو ورەیەکی باشم هەبوو هەردەم و دەبێت بگەم بەو شتە ئەمە وات لێ دەکا باوەڕت بە خۆت بێت ینی ڕۆژانە هەوڵی بۆ بدەیت تەمرین لەسەر بکەیت شتەکان دووبارە کەیتەوە بە چڕی بچیتە ناو بابەتەکە ئەمە وا دەکات باوەڕ بە خۆت بیت و بگەی بەو ئامانجێک کە دەتەوێت لە ژیانتدا و زیاتریش هەوڵ بدەیت بۆی بگەیت بەو ئامانجانەی کە لە ژیانتدا هەیە. ناسناوەکە لایەق بە جەنابتە پیرۆزت بێت سەرکەوتوو بێ و شانازی بە کەسانی وەکو جەنابتەوە دەکەین ئێمە بەڵام دەمەوێت جەنابت وەکو کەسێکی بڕوا بەخۆبوو سەرکەوتوو چ قسەیەک تێ بۆ کەسانەی کە بەبێ ئەوەی هەوڵ بدەن بەبێ ئەوەی خەونیان هەبێت یاخود تەنها خەون دەبێنن خەون دەبینن بڕوایان بەخۆیان نییە چۆن دەبێت ئەوان بڕوایان بەخۆیان هەبێت چی بکەن تاوەکو بڕوای سەد لە سەدیان بەخۆیان هەبێت وەکو جەنابت کە گەیشتی ئەو قۆناغەی ژیانت لە زۆربەی کارەکانتدا سەرکەوتووی background ەکەشت ئەوە بووە کە بڕوات بە خۆت هەبووە. بەڵێ بەڕاستی من داوا لەو کەسانە دەکەم یان باوڵێ هانی ئەو کەسانە دەدەم کە بڕوایان بە خۆبوون نییە یان ئەوە تا حەزیان لە شتێکە بەڵام ناگەن بەو ئامانجەی ناتوانن دەڵێم ئەوە لە لە مستەوای مندا نییە ئەوە لە ئەوەی مندا نییە ناتوانم ئەو شتە بکەم نەخێر تۆ ئەگەر هەر شتێکت بوێ لە ژیاندا بەڵام بەس هەوڵی بۆ بدە هەوڵی ئەگەر هەوڵی بۆ ئەو شتە بدەیت بێگومان دەگەیت بەو شتە بێگومان دەبێت باوەڕ باوەڕ بۆ خۆبوونێک دروستکەی لە ناخی خۆت ئەو باوەڕبوونەوە خۆت دروستکەی کە بۆی بگات بەو ئامانجەی بۆی سەرکەوتوت بکە لە ژیانتدا یانی پێویستە با بڵێن ئەو کەسانی کە چی لە با بڵێن بواری وەرزشی بواری زانستی بواری با بڵێن ئەکادیمی و بواری هەر شتێک بێ با بڵێن لە بواری ئەو بوارانی کە لە ژیاندا ئێمە ڕۆژانە کاری بۆ دەکەین ئیشی بۆ دەکەین پێویستە ئامانجێک شتێک بۆ خۆت دیاری کەی لە ژیانتدا با بڵێین سیڤێکت هەبێ بۆ خۆت کە سبەی با بڵێن بەیانی دوو بەیانی باس بکەیت کە من ئەو کەسەم کە من ئەو ئەوەم ئەوم کردو ئەوم کردو لە ژیاندا ئینجا چ بۆ خۆت بێت و چ یان چ بۆ سوودی کۆمەڵگا بێت. دەست خۆشبی دەمەوێت بێمەوە سەر خێزان خێزان تەوان ڕۆڵی گرنگی هەیە لەو بابەتە خێزان چۆن دەتوانێت تاکێکی بڕوا بەخۆ بوو دروست بکات بۆ نمونە منداڵەکانی وا لێ بکات کە منداڵێکی متمانە بەخۆبوو بێت. بەڵێ سەرەتا لەو نمونە هەر دێمەوە سەر خۆم ببورن من کە با بڵێین خێزانم هینە پێش چەند مانگ پێش پێش پێنج مانگ شەش مانگی پێش ئێستا کە خێزانم پێکهێنا با بڵێن لە بەرنامەدا بووم لە خۆ حازرکرا خۆ حازرکردن بووم بۆ پاڵەوانەتی بۆ پاڵەوانەتی کە کردم یانی کە وا بڵێین ئەوم هینا بۆ نمونە من لە بەرنامەی خۆم لایم نەدا تەنها یەک ژەمی فریم هەبوو تەنها یەک ژەمی فری لە بە خاتری ئەو دانیش نانێکمان خوارد هەر دوای ئەو یەکسەر بۆ بەیانی چوومە سەر بەرنامەی خۆم و تەمرینکردنی خۆم و هەوڵدان و کۆشی خۆم ناوی ئینسان نابێ کۆڵ بدە ئینسان نابێ لەبەر چەند شتێک ئامانجی خۆی بێنێتە خوارەوە بە تایبەتی خێزان دەورێکی زۆر زۆر باڵای دەبینێت لە چ هانی ئەو کەسە ببات چ هانی هانی ئەو کەسە بدات کە لەگەڵ پیاوەکەیتی یان با بڵێین پەروەردەیەکی باش بۆ منداڵەکانی دروست بکات ئەمەش خۆی دەمینێتەوە لە با بڵێن لە زیرەکی ئەو کەسە. خێزان ڕۆڵی چیە لەوەی کە منداڵەکانی کە گەورە بوون بڕوایان بە خۆیان هەبێت؟ وەڵای پێش هەموو شتێک ئەبێت تۆ ڕێگەی پێ بەیت ئەوەی خۆی ئەیەوێ یان حەزی لێیەتی بیکات لەبەرئەوەی بزانێت کە خۆی بوونێتی هەیە یان خۆت بزانێ کە خۆی لەم سەر چۆن لەو لەو بێگەی کە تایەتی ئەتوانێ شتێ بکە یان ئەتوانێت ڕۆڵی هەبێت ئیتر لەو کاتێک کە تۆ ڕێگەت پێدا ئیتر وردە وردە هەستەکا کە خۆی هەیە و بوونێتی و ژیانی خۆشی ئەنجاکە بەڵام ئەگەر تۆ بێت هەر بەردەوام چۆنەڵی بڵێ وا مەکە وا بکە وا مەڕۆ وا بیکە ئەویش وا ئەزانێ دایمە دەرم چۆڵی دانێک بەسەریەتی کە پێی بڵێ نابێت تۆ جۆڵی ئەوە جێی تۆ نییە بەست و حەریز دەبێت لەسەوەی کە نەتوانێت لە هەوڵەکانیدا بەردەوام بەڵێ بەڵام کاتێک کە تۆ ڕێگەت پێیە یعنی کە تۆ لە سەرتاوە دروستت کرد ئیتر ئەو پێویست ناکە جارێک بڵێ بۆ نە بگەڕێ بۆ کە کەسێک کە پێی بڵێت چی بکە یان چی نەکە ئەو کاتە خۆی بڕیاردەر دەبێت لە ژیانی ڕۆژانەیە. خاتوون سڵاوت لێ بێت ئەوەی کە ئەو بەڕێزە باسی کرد تا چەند لەگەڵ قسەکانی و ئایا ئەوە تەنها قسەیە لە چوارچێوەی خێزاندا یاخود خێزان دەبێ ئەو جۆرە قسانە یعنی بە عملی بیکات و وا بکات منداڵەکانی منداڵێکی بڕوا بەخۆبوو دەرچێتن بۆ نمونە ئێستا منداڵی وا هەیە گەیشتۆتە قۆناغێکی گەورەش لە زۆر شت شەرم دەکات و ناتوانێت هەموو شتێک بکات لەبەرئەوەی بڕوای بەخۆی نییە. ڕاستەکە ئەبێ بە عەمەلی بکرێ ئەبێ دایک و باوکە ئەبێ بە عەمەلی بیکا ئەبێ دایک و باوکە بزانێت چۆن چۆنی لەگەڵ مناڵەکە هەڵسکۆت و تەعامول ئەکات بەڵێ تەربێتێکی جوانی بات و لەگەڵیا هەڵسکۆتێکی وابێ مناڵەکەش نە زۆر شەرمی لێ بکات لە هەموو شتێ بترسێ واش بێ و کۆڕە فەقێ لەگەڵیا هەڵسوکەوت کە. وەکو داکێک تەنها ئەو کچەتان هەیە؟ بەڵێ. تەمەنی درێژ بێ ئیشاڵڵا چۆن واتان کردووە ئەو کچەتان ئەگەر بەیانی گەورە بوو کچێکی بڕوا بەخۆبوو دەربچێت یانی بیر لەوە بکاتەوە ئەگەر هەر شتێک بکات لە شتەکەدا سەرکەوتوو دەبێت. بەڵێ ئەبێ وای لەکەی پشتی بگریت ئەها. بۆم باس کە چۆن وای لێ دەکەی؟ یانی لەگەڵ خۆتا هەڵسوکەوتەکانی فێری کەی ئەوە وا و فڵان شتە وا بۆی لە گەورە بوونا ئەویش ترسی لە شتەکان نەمێنێت بەڵێ بە شێوەیەکی ئاسایی هەڵسوکەوت کە. داکت و بابت ئەو قسانەیان کرد قسەکانیان هەموو کۆمەڵگا و خێزان دەبێت جێبەجێ بکات تا چەند لەگەڵ قسەکانی ئەوانی؟ زۆر. وایان کردووە کە تۆ لە ئێستاوە لەو تەمەنەتەوە بڕوات بە خۆت هەبێت؟ بەڵێ. باشە چۆن بڕوات بە خۆتە؟ لە چ شتێکدا بڕوات بە خۆتە؟ لە هەموو شتێکدا. لە هەموو شتێکدا بڕوات بە خۆتە. داک و بابت ڕۆڵی چیان هەبووە لەو بابەتە؟ دەکرێت ڕۆڵەکەیانم بۆ باس بکەی؟ لە وانە لە هەموو شتێ. دەست خۆش بی دەگەڕێمەوە لای جەنابت هەم دیسان وەکو داک بۆ نمونە هەندێک داک هەن ڕەنگە متمانەشیان بە منداڵەکانیان هەبێت بەڵام لەبەروی منداڵەکانیان زۆر خۆش دەوێت ینی لێ ناگەڕین بۆ نمونە هەموو شتێک بکەن یاخود ئەگەر کچیان هەبێت لێ ناگەڕین کچەکانیان لە دەرەوە کار بکەن ئەو کچە کە گەورە دەبێت ڕەنگە پێویستی بەوە بێت کارێک بکات بەڵام لەبەرەوەی لە ئەساسدا ینی پەروەردەکەی وابووە ینی ڕەنگە متمانەی بەخۆی نەبێت. بەڵێ وەڵایی ناڵێم ئەبێ هەر لە بیدایەتی تەربیەتەوە تۆ لەگەڵیا بڕۆی بزانی ئەم مناڵە کە گەورە بووە چۆن چۆنی هەڵسوکەوت کا ساڵ بۆ ساڵ ئەبێ بگۆڕێ ئەو مناڵە خۆ نابێ هەر وەکو مناڵی بیان هەر تۆ لەژێر دەستی خۆتا بێت و نێڵ زۆر تەسڕفاتێ بکا. چ قسەیەکت هەیە بۆ ئەو جۆرە داک و بابانە؟ وەڵا هیوادارم وا بیر نەکەنەوە و کۆمەڵگای ئەوە نیە بەو شێوە بیر کەیتەوە ئێجگار ئەونگەش دوا نەکەویت. جەنابت تا چەند بڕوات بە خۆت هەیە کە لە پەروەردەکردنی منداڵەکانتدا سەرکەوتوو دەبی؟ وەڵاهی بڕوا بە خۆبوون تەڕ چییە ئیتر وەکو پێم وتی زەمەنەکەت وا ئەکا کە تۆ بڕوات بە خۆت هەبێ بەڵام من کاتێک کە بزانم ئەتوانم ئەم مناڵە پەروەردە کەم و تەربیەتی بەم هەر چۆن لەگەڵ ئەماڕم بەڵام کاتێک توانای زیاترم و توانم و کاتە دوو مناڵ سێ مناڵ پەروەردە دەکەم بەڵام کە من بڕوام خۆم خۆم ئەزانم کە بڕام چەنەیە لەو کاتەیە چەنم بڕواکە چەنە بتوانم ئەونا چۆنەڵی ئەتوانم تربێتی بەم و لەگەڵیشا بڕۆم. چ قسەیەکت هەیە لەسەر بڕوا بەخۆبوون؟ وەڵاهی ئینسان دەبێ بەڕاستی بڕوای زۆر بەخۆی بێت لەبەرەوەی ژیان چییە ژینیا ژیان بڕوا بەخۆبوونە ئینسان دەبێت لە هەموو بارەکانی ژیاندا بتوانێت بڕوای بەخۆی بێت ئەگە بڕوای بەخۆی نەبێت سەرکەوتو نابێت لە ژیاندا بەڵێ باشە شتێک وا دەکات کە ئینسان دەبێ بڕوای بەخۆی هەبێت تەبعەن بڕوا بەخۆبوون شتێک نییە کە لە منداڵیەوە کە منداڵ دەبێت هەیبێ حەتمەن پەروەردەی خێزان و ڕۆڵی کۆمەڵگا ڕۆڵێکی گرنگیان هەیە لەو بابەتە چی وا دەکات کە کە مرۆڤ کە ئینسان کە تاک بڕوای تەواوی بەخۆی هەبێت؟ وەڵای ژیان ژیان چیە وەکو جەنابت ئیشاڕەت پێدا کە لە منداڵیەوە یان هەستی بڕوا بەخۆبوون ئینسان هەر لە منداڵیەوە دەتوانێت من هەر ئیشێک دەیکات لە ژیانی خۆیدا خوێندن بێت پرۆسەی ژیانی هاوسەری بێت یان کاسبی بێت ئەگەر خۆراگری تێدا نەبێت و بڕوا بەخۆ نەبوون نەبێت ئەو ئینسانە ناتوانێت سەرکەوتوو بێت بەڵکم ئینسان دەبێت لەو کاتێدا بەڕاستی بڕوایشی تەواوی بخۆی هەبوو ئەجا سەرکەوتوو دەبێت. بەڕای جەنابت ئێمە بەگشتی بەگشتی بڕوامان بەخۆمان هەیە؟ بەگشتی خەڵک نەخێر ئەوڕۆ لەو زروفی ئێستادا بڕوای زۆر بەخۆی نییە لەبەر هۆکارەکان زۆرن لە ژیاندا احتیمالەیە هۆکارەکان یەکێک مەسلەی سیاسی بێ مەسلەی ئابووری بێت مەسلەی بەڕاستی ژن و ژنخوازی بێت ئەوانە هەمووی وای کردووە کە بەڕاستی ئینسان بڕوای بەخۆی نییە یان سیقە مەسەلە سیقە لە هەمان کاتدا بەرامبەرەکەت تەماشا دەکەی ئیشی لەگەڵ دەکەی لام ئەنجامدا سیقەیەک پەیدا نابێ مانای وای لە دەکانی ئینسانە لە بێ بڕوایی بۆ خۆی کە بێ بڕوا دەبێت لە خۆی. باشە ئەو هۆکارانەی کە بەڕێزت باست کرد هەمووی تەواوە، بەڵام ڕەنگە هۆکارێکی زۆر گرنگتر هەبێت ئەویش خێزانە، خێزان لەو چوارچێوەیەدا ڕۆڵێکی زۆر زۆر گرنگی هەیە ئەویش دروستکردنی تاکێکی بڕوا بەخۆبووە، خێزانی وا هەیە منداڵەکانی کوڕەکانی گەورە بوون تا ئێستا شەرم دەکەن لە لەوەی کە بۆ نمونە بەخێراتنی میوانەکانیان بکەن یاخود شەرم دەکەن لەگەڵ لەوەی کە بێنە ناو کۆمەڵگا یعنی گۆشەگیرن بەراورد بە بە هەندێک خێزانی تر ویان کردووە منداڵەکان لە تەمەنی دە ساڵی بڕوایەکی وەهای بەخۆی هەیە دەتوانانی هەموو جۆرە کارێک بکات. ئەوڕۆ لەگەڵ ئەو قسەی جەنابت مانە ئەوڕۆ دنیاکی کراوەیە دنیای ئینتەرنێت و فەیسبوک و بگرە ئەوانە هەمووی وای کردووە بەڕاستی بڵێن خەڵک دەبێ کراوە بێت دەبێت کراوە بێ ناکرێت کراوە نەبێت لەبەروی بەڕاستی ڕۆژگارەکە دوایە زروف و زەمەنت وایە دەبێت تۆ کراوە بی ئەگە کراوە نەبی بەڕاستی پێم وابێ ئەو ئینسان هەر وەکو جەنابت کە ئیشارەت پێدا بڕوا بە خۆ نەبوونە ئینسان دەبێت لەو کاتەیدا بەڕاستی بڕوایشی تەواوی بە خۆی هەبێت و متمانەی بە ئەوەی ئیرادەی خۆی هەبێت. حەتمەن خێزانداری، دەمەوێ بزانم چەند منداڵت هەیە؟ وەڵا من پێنج منداڵم هەیە. تەمەنیان درێژ بی ئیشاڵڵا. چەند کوڕ و چەند کچت هەیە؟ پێنج کچم هەیە و کوڕێک جەنابت خۆش. باش دەی ئیشاڵڵا خوا تەعویزی دەکاتەوە. پێنج کچت هەیە. کچەکان متمانەیان هەموویان بە خۆیان هەیە؟ کچەکان متمانەیان بە خۆیان هەیە، دوویانم بە شوو داوە، دوو سێشیان دەخوێنن، یەکیان لە پۆلی دوازدە، یەکیان لە پۆلی دە، ئەوەیکیان لە پۆلی دووە. متمانەی تاویان بە خۆیان هەیە، ئێستا لەو یەک دوو ڕۆژەی دام پرسیارم لێ کرد دەرسەکانت چۆن بوو بۆ نمونە کوتی لە دوو دەرست خراپ بوومە کوتم ئەدی ئەوانەکە کوتی ئەوانەکە زۆر باش بووم بەس کوتی بێ متمانە نیمە کوتی ئەو بیسەکەیە هەر لەسەر قسەی جەناب کوتی ئەو بیسەکەیە من دەتوانم زیاتر لە 60 سەتەکان متمانێکی تەوام بخۆم بەبێ گۆڕانکاری لە سیستەمی خوێندنەکەمدا ئەنجام دەم. تا چەند ئینسان پێویستە بڕوای بە خۆی هەبێت؟ ئێستا هەم کات هەم کات دەبێ ئامادەی بڕوای خۆ بیتن لەبەر ئەگەر بڕوای بخۆ نەبیتن نابتە مرۆڤ کامل و شخصی خۆم دایم بڕۆم بخۆم هەیە و هەر ئیشی بکەم بەجدی دەیکەم. با بێینە سەر ئەسڵی بابەتەکە چۆن ئەو بڕوایەت بەخۆت هەیە شتێک وای کرد کە بڕوات بەخۆت هەبێت؟ طبعا زۆر وەسائل هەیە زۆر شت هەیە یەکەم شت ئەتو هەر شتێک هەر شتێک هەیە دەبی پێش ئەوەی بیکەی فکری لێ بکەیەوە بەرنامەی بۆ داڕێژی ئەوجا کارەکە بکەی. ڕۆڵی خێزان لەو چوارچێوەیە چییە؟ چۆن وا دەکات بۆ نموونە دایک و باوک چۆن وا دەکەن منداڵەکانیان بڕوایان بە خۆیان هەبێت؟ طبعا خۆی یەکەم شت دایک و باوک ئەساسە دوایی خێزانیش ئەگەر دایک و باوک یەکەم جار ڕووکان تیان بگەینن چۆن ئەگانی لە خۆی چۆن بڕیان بخۆن چی بکەن چی نەکەن زۆر بیان دەستی لای نەترسێن هەر ئیشکە بیکەن پشتگیریان بکەن ئەتوان ئەو بتن مرۆڤ کامل. کە کەوتی هەوڵدە هەڵسەوە، دووبارە کەوتیەوە و دووبارە هەڵسەوە، بەردەوام بە لە هەوڵەکانت، ئەگەر بەردەوام بی کەواتە تۆ متمانەت بە خۆت هەیە و ڕەنگە لە کۆتاییدا لەو کارەی کە هەڵت بژاردووە سەرکەوتوو بی. خۆشەویستان لە پڕۆگرامی ماکی دیمەنی ئەمجارە لەسەر بڕوا بەخۆبوونی تاک قسەمان کرد، کەسانێک هەن بڕوای تەواویان بەخۆیان هەیە و کەسانێکیش هەن تا ئێستا نەگەیشتوونەتە ئەو ئاستە کە بڕوایان بەخۆیان هەبێت و لەو کارانەی کە دەیکەن سەرکەوتوو بن بۆیە دەبێت تاک هەر لە مناڵیەوە وای لێ بکرێت کە بڕوای بەخۆی هەبێت و ئەو خەونانەی کە ئێمە هەمانە تەنها با بە خەون نەمێنێتەوە، خەونیش حەتمەن دەبێ هەوڵی بۆ بدرێت تاوەکو ببێتە ڕاستی. لە کۆتاییدا کۆمەڵگا و بە تایبەتی خێزان ڕۆڵی سەرەکی هەیە لەو بابەتە کە مناڵەکانیان گەورە دەبن و دێنە ناو خەڵک و دەچنە سەر ئیش و کاری خۆیان وایان لێ بکەن کە متمانەیەکی تەواویان بە خۆیان هەبێت. لەبەرئەوەی متمانە بەخۆبوون کەسی ئازا و کەسی زانا و کەسی باش دروست دەکات. ئەمن ئەزوەر ئیبراهیمم پڕۆگرامی ماکی دیمەنی ئەمجارەشم پێشکەش کردن هیوادارم لە هەموو کارێکدا متمانەمان بەخۆمان هەبێت تاوەکو سەر بکەوین.